نزیک دەبینەوە لە سەری ساڵی نوێ و خەرجکردنی 3.7 میلیارد دینارەکەی بەغدا بۆ هەرێم کۆتایی هات کەچی موچەی 3 مانگی موچەخۆران بە نادیاری ماوەتەوە. موچەخۆران و فەرمانبەرانی هەرێم نازانن چارەنووسی موچەکانیان چی بەسەردێت و داوا دەکەن حکوومەت ڕوونکردنەوەی پێویست بدات لەو بارەیەوە و هاوشێ و موچەکانی دیکەیان نەفەوتێت. هەموو کەس گیرفانی بەتالە هەمومان چامان لەو معاسەیە ئینشاڵڵا عیلاجێک دەکرێت نابێتە پاسەکەوت و دەکەوتە سەر هەرێمی کوردستان و بەغدا چارەسەرێکی دەکەین. چاوەڕێینە بەشکم بگەنە ڕێکەوتنێک لەگەر بەغا عیلاجە و 3 موچەمان لۆ بکەن 3 موچەش کەم نییە ینی کابرا ئەگەر ملیۆنێک بیدەکات 3 ملیۆن زۆر پارەمان یعنی پاشەکەوت کرا لێ بڕا یعنی زۆر لای حکوومەتە 2010 تەقاعد بوویمە هیوادارم حکوومەتی هەرێم بە هەموو لایەنەکەوە هەوڵی ئەوە بدەن کە ئەو موسانێ هەمانە ئەو 3 مانگی مایتمان نەفەوتێ. حکوومەتی هەرێم تاوکو ئێستا هیچ بەرنامە و پلانێکی نییە بۆ چۆنیەتی پێدانی موچەی مانگەکانی 10، 11 و 12 بە فەرمانبەرانی هەرێم. پسپۆڕێکی ئابووروش باز لەوە دەکات مەترسی جدی لەسەر موچەی ئەو ماگانە هەیە. بە هەموو پێوەرێک ئەو 3 موچە لە ژێر مەترسیدایە دەتوانی لە خەرجەکانی هاوڵاتیان و وەکو کرێی کارەبا و ئاو باج و دەرامەت تەسفی حیساب بک بۆی نەچینە ساڵی 2024 چونکە بە هەموو شێوەیەک بە هەموو پێوەرێک خەرجیەکانی 2024 ناکرێت لە بۆ 23 سەرف بکرێت. لە دوای کۆتایی هاتنی ڕێکەوتنەکەی حکوومەتی هەرێم و عێراق لە ئێستادا فەرمانبەران و موچەخۆرانی هەرێم ترسی ئەویان هەیە موچەی 3 مانگی کۆتایی ئەم ساڵیان وەک ساڵانی پێشووتر پاشکەوت بکرێت یان لێ بفەوتێت. لە ماوەی ڕابردوو حکوومەتی عێراق بە جۆرەی ڕێکەوتنەکان 300 میلیارد دیناری بۆ موچەی موچەخۆران ڕاوانی هەرێمی کوردستان کردووە. ئەوە ڕۆم بۆتەوە کە دەبێت بۆ ساڵی ئایندا لەنێوە حکوومەتی ناوەند و حکوومەتی هەرێم ڕێکەوتنێکی نوێ بۆ پرسی موچە ئەنجام بدرێت. بەڵام ئەوەی ڕوونیە بۆتە پرسیار لای موچەخۆران و فەرمانبەرانی هەرێمی کوردستان کە ئاخۆ چارەنووسی 3 مانگی موچەی کۆتایی ئەم ساڵیان چی لێ بەسەر دێت. گەیلان ساویر کورسات نیوز هەولێر.